ئێرە گەڕەکی مەڵکەندی و پشت جادەی ئۆرزیە لە سلێمانی، شەوی ڕابردوو لەم کافتریایەدا ڕووداوێکی خۆکوشتن ڕوویداوە، ئێستا دەرگای کافتریاکە داخراوە و لێکۆڵینەوەکان لە هۆکاری ڕووداوەکە دەستی پێکردووە. ئەمە پرسەی کۆچکردووەکەیە بە ناوی هۆشمەند حوسێن تەمەن سی ساڵ، شەش ساڵ بوو هاوسەرگیری کردبوو، باوکی دوو منداڵە و یەکێکیان نزیکەی دە ڕۆژە لەدایک بووە. هۆشمەند پێشمەرگە بوو لە بەرگری فریاکەوتن، براکەی دەڵێت هیچ کێشەیەکی کۆمەڵایەتی نەبووە، بەڵام کرێچی بووە و سەرچاوەی بژێوی تەنها ئەو مووچەیە بووە کە بە نزیکەی دوو مانگ جارێک حکومەت دابەشی دەکات. وەڵایەتی وەکو هەموو تاکێکی ئەم کۆمەڵگا مووچە خۆر بوو بەڵێ کرێچی بوو معاش خۆر بوو هیچی تر. بارودۆخی چۆن بوو دارایی تۆ بزانم؟ وەڵاهی بە پێی توانا خراپ نەبوو بەس تر خۆش دەزانی لەم وڵاتەیا لەم کاتی بێ معاشیە تۆزێ ژیان ئەستەمە ئەگینا وەکو بڵێن کێشە لە خوا بەزیابێ هیچ شتێکی نەبوو هیچ گیر و گرفت و نەخسێک و کەم و کوڕێکی نەبوو. لە دوای ڕووداوەکە تۆماری کامێراکانی چاودێری و وتەی شایەتحاڵان وەرگیراوە. پۆلیس بەڵگەکانی کۆکردووەتەوە و ڕووداوەکە بە خۆکوژی ناودەبات. هەرچەندە پێشتر تەلەفۆن بۆ مۆبایلی قوربانییەکە هاتووە، بەڵام تا ئێستا هۆکاری ڕووداوەکە لای پۆلیس ڕوون نەبۆتەوە. دەمانچەیەکی تورکی لەم عادیانەی کە ئێستا لە بازاڕا هەیە بەوە ئەو کەسە کۆتایی بە ژیانی خۆی هێناوە، فیشەکێکە ناوێتی بەسەری خۆیەوە، لەگەڵ ئێمە لاشەکەمان بردۆتە نوژداری دادوەری بۆ لێکۆڵینەوەی زیاتر لەسەر لاشەکە، بەڵام تا ئێستا ئێمەش نازانین هۆکاری خۆکوشتنی ئەم کەسە چییە، دیارە پێشتر تەلەفۆنی بۆ هاتووە پێش ڕووداوەکە، بەڵام کەس نەیزانیوە چییە. زۆربوونی ڕووداوەکانی خۆکوشتن لای توێژەران ڕەهەندی زۆری هەیە، بەڵام کێشە ئابووری و دەروونی کۆمەڵایەتییەکان بە هۆکاری سەرەکی دەزانن. بەدەر لە حاڵەتە ئاسایەکان، یەکێک لە دروستبوونی ئەوەی کە هەیە حاڵەتی ئابوورییە، واتە تێکچوونی کاتێک کە باری ئابووری لەناو کۆمەڵگایە تێک ئەچێ، کاتێک کە لایەنی ئابووری خەڵک دائەوەزێ بۆ ئاستێکی زۆر نزم، جۆرێک لە بێئومێدی لای هەندێک تاک هەیە، ناتوانێت ڕووبەڕووی تەنگەشە ئەو تەنگەشە دەروونییە و تەنگەشەکانی کۆمەڵگا ببێتەوە، بۆیە لەم حاڵەتەیا پەنا باتە بەر ئەوەی کە کۆتایی بە ژیانی خۆی بێنێ. ساڵی ڕابردوو 55 حاڵەتی خۆکوشتن لە سلێمانیدا هەبووە، بەڵام گومان دەکرێت ڕووداوەکان لە ساڵی 2020 دا بەرز بووبێتەوە و قەیرانی دارایی بە هۆکارێک بۆ ڕووداوەکانی خۆکوشتن دادەنرێت. گۆران لوقمان، ئێن ئاڕ تی، سلێمانی.